بێ هیوا چۆن بژیم؟ بێ هیوا چۆن بژیم؟ بێ ئاسمانی عەشق چۆن بفڕم؟ تۆ نەبیت فێرم کە چۆن دڵم هەڵبگرم. لە دوای تۆ ئەم دڵە شکاوەم وەک چرای بەر زریان ئەخەمە سەر دەستم. لە یەکەم ڕێکەوتا هەر کەسێک بێتە ڕێم پیر یان جوان دڵمی پێ بەخشم. گرنگ نییە هەر کەسێک بێت گرنگ نییە تۆ نەبی من دڵم بۆ چییە؟ تۆ نەبیت ڕۆح سارا ڕۆح تەنیا لە گەرمەی سووتانیا دامرکاو بە خۆیا ڕۆچێ. ڕۆح نەبێت سەرداری ڕۆح نەبێت کە خۆتیت من جەستەم بۆ چییە؟ لە دوای تۆ گرنگ نییە گەر جەستەم باخێک بێت ڕووناکی و گوڵ بگرێ یان جەستەم خاکێکی وێران بێت تەرمێک بێت ئاو بیبا سەگ بیخوا گرنگ نییە تۆ نەبیت من جەستەم بۆ چییە لە دوای تۆ هیچ شتێک گرنگ نییە. تۆ نەبی تۆ نەبی چیم داوە لەم ناوە ئەڕۆم و ئەم شارە جێ دێڵم شار بێ تۆ چۆڵستان شەوستان لە دوای تۆ بە من چی خێڵخانەی ژنکوژان ئاوا بێت یان وێران. پێم وتی پێم وتی بێ تۆیی مردنە جێهشتن توندترین شێوازی کوشتنە لەسەرخۆ گوڵە گیان لەسەرخۆ کوشتنیش بەهانەی خۆی هەیە کوشتنیش ڕێسای خۆی وادەی خۆی ئێتیکی خۆی هەیە وریابە گیانەکەم وریابە ئەم گەمەی کوشتنە ژانی خۆی کۆتایی خۆی هەیە. لە دوای تۆ ستایلی ژیانم ئەگۆڕم ناوی خۆم ئایینم زمانم ئەگۆڕم چەند سەختە لە دوای تۆ دەبێت خۆم بە دنیای بێ تۆیی ڕابێنم دەبێت خۆم بە بێ تۆ ژیانم ڕایی کەم خۆم شوێن و زەمانی مردنم دیاری کەم. لە دوای تۆ لە جوانی ئەڕەنجێم لە شیعر ئەتۆرێم شاعیرانە ئەمرم شاعیرانە ئەژیم و قەت شیعر نانووسم تۆ نەبیت ڕۆح وێران دڵ وێڵ و سەرگەردان جوانی چی شیعری چی بۆ شیعر بنووسم گوڵە گیان. لە دوای تۆ لە وڵات زیزەبم لە ژیان لە خۆشم ئەڕەنجێم گرنگ نییە چۆن ئەژیم گرنگ نییە چۆن ئەمرم وەک پیاوێکی ونڕێ بەرەو کام جێی دوور و لاچەپە بێ ئامانج سەری خۆم هەڵەگرم خۆم غەریبی شاران خۆم نامۆی زەمانە تەنیایی ئەبێتە وڵاتم شێت بوونیش دوا پەنا دوا لانە وەک میری ئاشقانی دڵشکاو دەبم بە دێوانە. لە دوای تۆ لە دوای تۆ چۆن نەمرم فێرم کە تۆ نەبی چۆن بژیم چۆن دڵم هەڵبگرم تۆ نەبی هیچ شتێک گرنگ نییە لە دوای تۆ ژیانم بۆ چییە؟